ئێستا ئێمە لە بناری شاخی ئاجداخین کە دوو ئەشکەوتی سەرنجڕاکێشی لێیە، یەکیشیان ئەشکەوتی دەرزیلەیە کە ئێستا لێرە وەستاوین و دواتر ئەچین بۆ ئەشکەوتی شەلەی. ئەشکەوتی دەرزیلە ئەکەوێتە دووری 30 کیلۆمەتر لە باشووری ناحی سەنگاو یاخود شارۆچکەی سەنگاو و بەوە ناسراوە بە ئاوە ترشەکە یاخود چەمی ئاوە سپی کە هەر لە تەنیشتی ئەشکەوتی دەرزیلەوەی و سەرچاوەکەی لەم ئەشکەوتانەوە هەڵەقوڵێت و هەمویان یەکەگرنەوە چەمی ئاوە سپی دروست دەکەن. دووری نێوان ئەشکەوتی دەرزیلە و ئەشکەوتی سەرەی 1 کیلۆمەترە، نزیکن لە یەکەوە، تەنها چەمی ئاوە سپیان بینە کە چەمەکە ئاوی پیا ڕاتە خوارەوە و ڕبتێکی وایان بەیەکەوە نیوە، دوو سیستەمی دروستبوونی جیاوازن. باسەکەین کە دەرزیلە بە سیستەمێک دروست بووە کە ئەویش سیستەمی hypogenic ە، واتە لە خوارەوە بۆی ترشەکانەوە لە خوارەوە دروستە بێت، جیاوازترە لە ئەشکەوتی شەلەی. ئێستا چینە خوارەوە بۆ ناو ئەشکەوتەکە. ئەو ڕێی هەمانە قادرمەکانی تێک چوە، بەڕاستی پێویستە کات حەبل لەگەڵ خۆمانابەرین بۆ ئەوەی بۆمبەستی سەلامەتی، چونکە بەهۆی ژەنگ و ئەو گاز و ترشۆڵەکەی کە هەیە ئاسنەکانی داڕزاندووە. ئێستا چینە خوارەوە. زۆر خراپن ئەبینن ڕزیون، بە سەلامەتی گەشتینە خوارەوە. هاتوینە خوارەوە بزانین دەرچەکان ببینین. فراوانی ئەشکەوتی دەرزیلە تقریبا ئەتوانین بڵێن دەوری 300 مترێکە بێت و چەند دەرچەیەکی تیا، چونکە ئەمە خۆی داتە پێوە ڕووخاوە ئەم ئەشکەوتە. لە دەرچەکانەوە توانیت لە هەندێکیانەوە بچیتە ناوە، بەڵام ڕێگاکان زۆر زۆر سەختن. یەک دەرچەی سەرەکیمان هەیە، لەو شوێنەوە دەرچەکەەوە چینە ناوە هەتاوەکو ئاوە ترشەکە و جۆری ئاوەکان لە خوارەوە ببینیت. بەڵێ لە خوارەوەش ئەو ڕێگایانە هەموو یەک ڕێگا بوو، ئەشکەوتەکە بووە لە خوارەوە هەمووی ئەداتەوە لە یەک ڕێگاکان. ئێستا لە سەرچاوەی ئاوە ترشەکەی ئەشکەوتی دەرزیلەین. لێرە پێنج کانیمان هەیە، کانیەکیان زۆر گەورەیە و کە ئەکەوێتە بەشی پشتمانەوە لەو سەرەوە هەڵەقوڵێ. و چوار کانی تریشمان هەیە. ئەم کانیانە ترشێتەکەیان جیاوازە و ئەو پێکهاتەی لە ئاوەکەیا هەیە هۆکاری ئەوەی گۆڕانی لە ترشێتەکەیە و بە بڕی جیاوازیش دێنە دەرەوە و هەمویان دواتر یەکەگرنەوە کانیاوەکان لە بەشی خوارەوە و و ئەچێتەوە سەر چەمی ئاوەسپی. ئاوی ئەم کانیانەی ئێرە لە ڕووی بڕەکەیانەوە جیاوازن، بڕەکانیشیان ئەوەیە کە لە سەرچاوەکانەوە کە قیاسەکرێت و بزان ڕێژەی چەندێک لە چرکەیە کە ئاوەکەیەتە دەرەوە، بێگومان جیاوازن سەرچاوەکان و هەروەها لە ڕووی ترشێتیشەوە جیاوازن کە بە ئامێری pH meter بە ئامێری تایبەتی کە ترشێتیە پێوێ دوو لە کانیەکان ترشێتەکان زۆر زۆرە لە 1.5 بۆ دووە کە ترشێتێکی زۆر زۆرە. و کانیەکانی تر بەرزترە و کانی سەرەکیەکەشمان هەیە کە ئاوێکی زۆری پێیت ئەویان پلەی ترشێتەکەی کە 7.5 پلە کەمتر یاخود زیاتر بە پێی وەرزەکانی ساڵ کە وەکو ئاوی خواردنەوە وایە و ترشێتەکەی زۆر زۆر ئاساییە. جیاوازی ئاوی ناو ئەشکەوتەکە لەگەڵ سەرچاوەکانی دەرەوە ئەوەیە ئاوی ناو ئەشکەوتەکە ترشێتەکەی زیاترە ئەویش بەهۆی ئەوەی کە ئەو ئاوانەی لە خەزانەکانی دەوروبەری ئەشکەوتەکە کە یەنەوە بەو بەناو ئەو بەردان و پێکهاتە جیۆلۆجیانەی کە هەیە لە formation ەکان واکات هەروەها ئەو تەبقاتانی ژێرەوە کە مەوادی ئۆرگانی و کاربۆنی تایە واکات چی بێت ئەم گۆڕانە لە پێکهاتەی ئاوەکەیان ڕووبدات بەهۆی چەند بەکتریایەکیشەوە دیسان ئاوەکە ترشێتەکەی زیاکات تەنها جیاوازیەکەی ئەوەیە کە ترشێتی ئاوی ئەم کانیانە بە ترشێتی جیاواز هەیە بۆیە پێڵێن سەرچاوەی ئاوە ترشەکە لە ناو ئەشکەوتی دەرزیلە. ئاوی ترش لێرە بەڕاستی تەوان لە سروشتا کەمە ئاو pH ەکەی یاخود ترشێتەکەی کە بگاتە 1.5 دوو لێرە لەو جۆرە ئاوەمان هەیە کە سەرنجڕاکێشە و لە دنیاشە لە چەند شوێنێک هەمانەکە لە سروشتا و هەروەها ترشی هایدرۆجینی گۆگرد مان هەیە کە دروست دەکات ئەویش لە سروشتا کەمە یاخود لە تاقیگەیە دروست دەکرێت بە هەمان شێواز کە لێرە بە سروشتی لە ڕێی گۆڕانی کارلێکی کیمیایی و چەند بەکتریایەکەوە کە ئەو ترشە دروست دەبێت ئەم ترشانە زۆر جار بەکارهێنن بۆ مەوادی با بڵێن تەندروستی یاخود بۆ هەندێک نەخۆشی بەکارێنرێت لەلایەن هاوڵاتیانەوە و هەروەها بەهۆی گۆڕانی بەکتریاوە یاخود بەهۆی ئەو بەکتریانەی کە لێرەن ئەبێتە هۆی ئەوەی کە گۆگردی سەربەست دروستکات دیسان گۆگردی سەربەستیش سەرچاوەیەکی سروشتیە کە لە زۆر بابەتی زانستیە بەکارێنێ هەم لە تاقیگەی بۆ توێژینەوەکان هەم بابەتە پزیشکەکانیش. پێکهاتەی سەرەکی کە بەپێی ئەو توێژینەوانەی کە لێرە کراوە پێشتر پێکهاتەی پێکهاتەیەکبی جۆلۆجیمان هەیە کە پێوترێت فارسی خوارو ئەم فارسی خوارو تایبەتمەندێتی ئەوەیە کە جیپسەمی تیا جیپسەمەکەش کە هەڵگری هەڵگری با بڵێن سەلفاتە ئەم سەلفاتە لە ڕێی بەکتریاکەوە کە پێویستی پێیەتی چیە کات ئۆکسجینەکەی لێ جیاکاتەوە و گۆگردەکە بە شێوازێکی سروشتی ئەچێتە ئەچێتە ناو با بڵێن هەم ئاوەکەوە هەم پێکاتی ئاوەکە هەم بە شێوەی نیشتەنی لەسەر لەسەر دیواری ئەشکەوتەکە بێت لە هەمان کاتا گازی S2S مان بۆ دروستەواتە ئەو بۆنەی کە ئەڵێ بۆنی هێلکەیە یاخود بۆنی ئەو گازی S2S ی کە هەمانە ئەوی لە هەمان شێواز لە هۆی ئەو تەفاعلەوەیە کە دروستە بێت لە بەشی خوارەوەی ئەشکەوتەکە چونکە تایبەتمەندێتی ئەم ئەشکەوتێ ئەشکەوتی دەرزی لە ئەوەیە کە hypogenic ە واتە لە خوارەوە بەهۆی ئەو ترشا و ئەو ئاو ئەو گازانەی کە لە خوارەوە کە مەوادی هایدرۆکاربۆنیمان هەیە لە کەرکک group ە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی بۆ بەکتریاکانەوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو تەفاعلاتە ڕووبدات و لە ڕێی بەکتریاکانەوە گۆڕانکاریەکە دروست بکات. ئاوی ناو ئەم ئەشکەوتە زیندەوەری تیادا ناژی، ئەویش بە هۆکاری ئەوەی کە کبریتی تایە یاخود ترشێتی ئەم ئاوە زۆرە لە 1.5 دوو و تا سێ لە هەندێک شوێندا کە ئەبێتە هۆی لەناوبردنی ئەو زیندەوەرانەی کە لێرە هەن و هەروەها ڕووەکەکان و قەوزەکانی لێرە ناژین دیسان ئەویش هەر بە هەمان هۆکارەکە زیادبوونی کبریتە و زیادبوونی گۆڕان لە ترشێتی و تفتێتی ئاوەکەیە و گۆڕان لە پێکهاتەی ئەو خۆڵ و ئەو گۆگردە سەربەستەی کە بە دیوارەکانەوە هەیە و هەروەها پێکهاتەیەکی ترمان هەیە جیپسەمە کە ئەویش یەکێکی ترە لە سەر دیواری ئەشکەوتەکە ئەنیشێت بەشێکە لە ئەو هۆکارانەی کە بێتە هۆی دروستبوونی هەم گازەکە بەهۆی بەکتریاوە و هەم کبریتەکە لە ناو ئاوەکەدا. ئێمە دوو جۆر مەترسیمان هەیە بە شێوازێکی سەرەکی کە لەسەر ئەشکەوتەکە دروست دەبێت یەکێکیان سروشتیە با بڵین ئەوەی سروشتەکە ئەوەیە تووشی داڕوخانەبێت بەهۆی توانەوەی بەردەکان بۆی ئەم پێکهاتانە بۆی ئەو ئاوە ترشەی کە هەمانە زۆر جار ئەبینین کە لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر کە سەردانێکەیت دەرچەیەک گیراوە یاخود لە شوێنەکە collapse ڕوخان ڕووی داوە. پاشان مەترسیەکی ترمانەیە کە مەترسی مرۆییە یاخود دەستکردی مرۆڤەکانە ئەویش لە نووسینەوە دەست پێکات لە کردنەوەی ئاگر کە زۆر زۆر مەترسیدارە بە تایبەتی لە ناو ئەشکەوتی دەرزیلە کە ئەو گۆگردەمان هەیە ئەو گۆگردە کە ئەگەر بێت و ئاگری بەرکەوێت یاخود ئەو غازەی کە لێرە هەمانە گازی ئێستوێ زیاتر دروست دەبێت ئەچێتە هەواوە کە بە تەرکیزێک ئەبێت کوشندەیە ئەبێتە هۆی کوشتنی مرۆڤەکان یاخود بورانەوەی مرۆڤەکان لەم ئەشکەوتەیە و هەروەها زۆر جار ئەو گۆگردی کە بە دیوارەکانەوە هەیە هاوڵاتیان ئەیانەوێت بیبن ئەوەش مەترسیەکی ترە کە سەرمایەکە ئەیانەوێت بیبن بۆ فرۆشتن و بۆ مەبەستی تایبەتی بەکارهێنن کە زاهیرەی ئەشکەوتەکە تێکەدات لە ئەشکەوتی دەرزیلە. و مەترسیەکی تر ئەوەیە کە ئەم ئاوانەش لێرە بەکارێنرێن جگە لە بەکارهێنانی لێرە کە مرۆڤەکان سەردانێکن و بەکارێن لێرە و ئەو خۆڵ و قوڕی کە لێرەش هەمانە و هەروەها ئاوەکەش ئەکرێتە دەبەوە ئەبرێت لە هەندێک شوێنە ئەفرۆشرێتەوە لەو شوێنانەی کە بە ناوی چارەسەری سروشتی یاخۆ چارەسەری کوردەواری ئەفرۆشرێتەوە ئەمەش مەترسیەکی تر لەسەر سامانی ئەشکەوتەکە. بەکارهێنانی ئەم ئاوە ترشە مەترسی زۆرە لەبەرەوەی ڕاستەوخۆ نابێت ئەم ئاوە ئاوە بەکاربێنێت ئەبێت شێوازێکی زانستی بێت و پزیشک recommend ی بکات یاخود پێشنیاری بکات چونکە هەم ترشێتیان جیاوازە تەسیر لەسەر پێستەکە ئەگەر هاتوو ڕێژەی ئەو گۆگردەی کە گۆگردی تواوەکە کە هەمانە چ لە قڕولیتەکەی چ لە ئاوەکەی هەمانە زیاد بوو ئەبێتە هۆی وشکبوونەوەی پێستەکە یاخود و هەندێجار حاڵەتی ئەو نەخۆشیانەی کە دێن بۆ ئێرە سەردانەکەن ئەبێتە هۆی خراپتر بوونی حاڵەتی نەخۆشیەکەش. وەک ئاماژەمان پێدا ئاوی ناو ئەشکەوتی دەرزیلەکە لە پێنج سەرچاوە پێکهاتبوو لەگەڵ چەند سەرچاوەیەکی دیکە کە لە ناو ئەم تاشە بەرد و formation انەی کە لێرەیە پێکهاتە زەویناسەکان یەکەگرن چەمێک پێکەن کە چەمی ئاوە سپیە کە ئاوەکەی سپیە یاخود هەندێک کات لە هەندێک فەسڵدا سەوزباوە یاخود زەردباوە زیندەوەری تێدا ناژی ئەمەش ڕەنگی ئەم ئاوە بەهۆی بەکتریاوەیە کە بەکتریایەکمان هەیە کە ئەو gypsum ەی کە لە پێکاتە جیۆلۆجیەکانە هەیە تێکێشکێنێ وای لێکات گۆگردی سربەست ئەکاتە ئاوەکە واتە گۆگردی تواوە لەناو ئاوەکە هەیە هەتاوەکو گۆگردی تواوە لە ئاوەکە زیاد بکات ڕەنگەکەی تۆخترە بێت یاخود زەردباو و سەوزباوە بێت بۆیە چەمی ئاوە سپی ناونراوە بەم ناونیشانەوە کە گۆگردی تواوەی تیایە و ڕەنگەکەی بەو شێوازە دەرەکەوێت. چەمی ئاوە سپی ئەڕژێتە سەر با بڵێین لە سەر بە حەوزی عوزێمە دواتر تێکەڵ ئەبێتەوە لەگەڵ ڕووباری عوزێم و ڕووبارەکانی تری خوارووی عێراق کە لە حەوزی عوزێم پێکهێت. ئەمە دەروازەی سەرەکی ئەشکەوتی شەلەییە، چەند دەروازەیەکی هەیە بەڵام ڕێکردن بە ناویدا زۆر سەختە، بۆیە ئەمەیان ئاسانترینە و گەورەترین دەروازەیە کە لێرە هەمانە و دواتر ئەچینە ناوە ئەو زاهیر و پێکهاتە جیۆلۆجیانەی کە لە ناوەیە ئەیبینین و سەیری ئەکەین. کە دێینە بەشی ناوەوەی ئەشکەوتەکە چەند ڕێڕەوێکی تایە بەڵام ئەمە ئەبینین ڕێڕەوێکی گەورەیە لێرە هەمانە ئەم ڕێڕەوە لە ڕێگادا کە دێی ئاستەنگی زۆرت دێتە پێش بەرز و نزمی و ڕێگاکە زۆر سەختە بۆیە پێویستە کات دەستکێشت پێ بێت و هەروەها ڕووناکی تەواو پێ بێت و هەروەها بەدوای ئەو هێمایانە بڕۆیت کە هەندێک هێما پێشتر دانراوە و یاخود ئەگەر شارەزا نەبوو یەکەم جارت بوو لەبەر مەترسیداری باشتر وایە کە حەبلێکت پێ بێت حەبلەکە لەگەڵ خۆتا بهێنیتە ژوورەوە لە دەرەوە بیبەستیتەوە بۆی ڕێڕەوەکە ون نەکەیت و پاشان چەندین ڕێڕەوی تایە بەڵام ئێمە ئێستا چینە ناوە بزانین ڕێڕەوەکان بەرەو کوێ چن و دیمەنەکانی تر ببینین. ئێستا ئەو زاهیرە و پێکهاتە جیۆلۆجیە نیشتەنیا نابینین کە بەهۆی توانەوەی بەشەکانی سەرەوە لەسەر دیوارەکەی دیواری ئەشکەوتەکە دەرەکەون و بەرە بەرە هەتا بچینە ناوەوە زاهیرەکان زیاد دەکەن ئێستا ئەیبینین. لێرە چەندین دیمەنی سەرنجڕاکێش هەیە واتە سروشتی ئەم ئەشکەوتانە زۆر زۆر سەرنجڕاکێشن کاتێک مرۆڤ چاوی پێکەوێت بۆیە ئەبینین چەندین زاهیرەی جیاواز لەسەر دیوارەکانی لەسەر بەشی سەرەوەی ئەشکەوتەکە لە بەشی خوارەوەی ئەشکەوتەکە زاهیرەکان دەرەکەون وەکو لایەنە زانستەکەی ئەمانە پێیان نوترێ stalagmite، stalactite و travertine واتە ئەو بەشانەی کە لەسەرەوەی نەخوارەوە stalactite یان پێوترێت ئەم بەشانەی کە بە شێوازی عمودی ئەنیشن و بەرزەبنەوە stalactite یان پێوترێت و ئەوانەی کە لە قاعی لە بەشی خوارەوەی کە دروست دەبن travertine یان پێوترێت ئەمانە وەکو لایەنی زانستەکەیەتی بەڵام گرنگەکەی لەوەیە ئەم بەردانەی کە دروست دەبن ئەم زاهیرانە بە هەزارەهان ساڵی پێچێت بۆ نمونە ئەگەر دە سانتیم لە ئەم پایە وەرگین لەم stalagmite ە وەرگین بۆ دە سانتیمەترێک لەوانەیە 100 ساڵ و زیاتری پێ بچێت کەواتە گرنگیەکەی لەوەیە کە ئەمە مێژوویەکمان بۆ گێڕێتەوە لە ڕووی زانستەوە و هەم هەروەها وەکو سروشتی ئەشکەوتەکەش کە جوانییەکی ناوازە و سەرنجڕاکێشی بە. ناوەوەی ئەشکەوتەکە بەخشیوە. لە بەشی ناوەوەی ئەشکەوتەکە لە هەندێک شوێندا ئاوە بینین، ئەم ئاوانە بریتین لەو ئاوانەی کە لە بەشی سەرەوە هەندێکیان لە ڕێی دابارینەوە هەندێکیان لەو خەزانانەی کە لە بەشی سەرەوە یاخود لە دەوروبەری ئەشکەوتەکە هەن و بە شێوازی بە شێوازی ڕێڕەوەکانە بە ناو کونیلە و درزەکانە یەنە خوارەوە ئەبینین لە هەندێک شوێندا ئاوەکە مەسەلەن ئاوەکە تۆزێک بەلای شیرینیە ڕوات لە هەندێک شوێنە ئاوەکە بەلای ترشیە ڕوات واتە ئاوەکە ترشە بێت لە ناو ئەشکەوتەکانە ئاویشی تایە و زۆربەی زاهیرەکانیش لە ڕێگەی ئاوە دروستە بن کە باران لەسەرەوە دابارێت هەتا ڕێژەی دابارین لەسەرەوە زیاتر بێت ئەبینین خێرایی یاخود نیشتنی ئەمانەش شێوازەکانی ئەگۆڕێت لە شوێنێکی ئەشکەوتەکە بۆ ناو بۆ شوێنێکی تری ئەشکەوتەکە. لە ڕووی جیۆلۆجیەوە ئەم بەردانەی کە هەمانە بەردی نیشتون واتە لە ڕێگەی نیشتنەوە دروستە بن کاتێک ئەو بەردانەی سەرەوە ئەتوێنەوە ئەو توخمانەی کە هەڵێگرن مەوادی کلسیە ئەم مەوادە کلسیانە جارێکی تر لە ڕێگەی ئەم دڵۆپە ئاوانەوە هێواش هێواش ئەنیشن و ئەم زاهیرانە دروست دەکەن و گرنگەکەی لەوەیە کە ئێمە ئەتوانین تەمەنی ئەم چینە بەردانە یاخود تەمەنی ئەم ئەشکەوتەی کە هەمانە لێرە تەمەنەکەشی بزانی کە بە هەزارەها ساڵی پێچێت کە ئەم ئەشکەوتانە دروست دەبن و گەورە بن و شتێکی تری سەرنجڕاکێش هەیە کە ئەم ئەشکەوتەی شەلەی ئەوەیە کە بە شێوازێک لە بەشی سەرەوە بەهۆی توانەوە دروست دەبێت کە epigenic ی پێڵێن واتە ئەشکەوتەکە لە بەشی سەرەوە وردە وردە دەست بە توانەوەکە و دەست بە گەورەبوونەکات لە هەزارەها ساڵی ڕابردوو کە ئەمە ڕوویداوە کە مەزەنداکرێت بە 50,000 ساڵ و زیاتریش تەمەنی ئەم ئەشکەوتانەی کە لەم ناوچەیەدا هەیە. لە بەشی ناوەی ئەشکەوتەکانە زیندەوەر ناتوانێت زۆر بژیت ئەبیش لەبەر چەند هۆکارێکە یەکەم وتمان وەکو ئاوەکان کە هەندێکیان ئاوی ترشی تایە کە هەندێک زیندەوەر ناتوانێت بەکاری بهێنێت و هەروەها ئەو پلە گەرمی کە لەناو ئەشکەوتەکە هەیە و ئەو ڕێژەشەی کە هەیە بۆیە بینی ئێستا لەم ئەشکەوتی شەلەی کە زیاتر شەمشەمە کوێرەکانە بینین بە ڕێژەیەکی زۆر زۆر بەربڵاو هەن و هەندێک زیندەوەری بچووکتر لە دەرچەی ئەشکەوتەکانە کە دێتە ژوورەوە لەوانەیە لەو شوێنانەیە بمێنەوە بەڵام هەتا بەرەو قوڵایی زیاتر بچین چونکە ڕێژەی ئۆکسجین کەمەکە و ڕێژەی شێ زۆرە بێت و پلەی گەرما لە هەندێک شوێنا دابەزێت ئەبینین ڕێژەی جۆری زیندەوەرەکان ئەگۆڕێن یاخود زیندەوەر لە هەندێک شوێنە ناتوانێت بژیت لەگەڵ ئەوەی کە زیندەوەریش ناتوانێت لە ناو ئەشکەوتەکەیا بژیت و ڕووەکیش توانای گەشەکردنی نییە لەبەرئەوەی ڕووناکی پێویست نییە بۆ ئەوەی کە بتوانێت ڕۆکەکان و یاخود قەوزەکان گەشە بکەن. ئەو کێشانەی ڕووبەڕووی سروشتی ئەشکەوتەکە ئەبنەوە خۆی لە چەند خاڵێکا ئەبینێتەوە، یەکێک لەوانە بریتیە لە شکاندنی ئەم شێواز و شکڵە جیۆلۆجیانەی یاخۆ نیشتەنیانەی کە لە ناو ئەشکەوتەکەیە هەیە. ئەگەر بە نمونە باسی کەین ئێستا ئەم ئەم پایەی کە هەمانە ئەم stalactite ەی کە هەمانە بەشی سەرەوەی شکێنراوە بەڕاستی ئەمە دەست درێژیکردنە سەر ئەشکەوتەکەیە و ئەم پارچەی کە هەمانە بە هەمان شێواز شکێنراوە ئەگەر ببینین ئەمە بە نزیکەی 18 بۆ 20 سانتیمە بێت و بە تەقریبی لەوانەیە 200 بۆ 250 ساڵی بوێت بەپێی گۆڕانی ڕێژەی دابانیش ئەگۆڕێت تا ئەمە ئەنیشێت بەڕاستی یعنی کارەساتە دەستدرێژیکردنە سەر سامانێکی نیشتیمانی و شکاندنی کە ئەمە یەکێکە لە هەرە کێشە گەورەکانی ئەشکەوتەکانی کوردستان و بەتایبەتی ئەشکەوتی شەلەی کە ئەم زاهیرانەی تیایە. و هەروەها تێکدان و نووسینی هێما و نیشانە لەسەر دیواری ئەشکەوتەکە ئەبینین زۆر جار کە ئەویش تێکدانی سروشتی ئەوەیە یاخود زۆر جار شکڵەکانمان بۆ تێکەدات کە بە شێوازێکی ئاسایی نەتوانی لە دوورەوە بیان ناسیتەوە یاخود کە سەیرەکەی شێوازی سروشتەکەی پێدا. خاڵێکی تر بریتیە لە کردنەوەی ئاگر لە ناو ئەشکەوتەکانە کە لە ڕێی ئەو پاشماوەی کە بەجێ هێڵێت کە تێکدانی سروشتی ئەشکەوتەکەیە و هەروەها کە نادروستە بۆ ئەوەی کە ڕێژەی ئۆکسجین لە ناو ئەشکەوتەکەیا خۆی کەمە کە ئەمەش زۆر جار مەترسی لەسەر تەندروستی ئەو کەسانەی کە سەردانی ئەشکەوتەکە ئەکەن دروست دەکات. هەر کە دێیتە ئەم ناوچەیە حەز بە بۆنێکەکەی وەکو بۆنی هێلکە وایە، ئەمەش گازێکە گازی S2S ی پێڵێن، بۆنەکەی زۆر زۆر بەڕاستی ناخۆش و یعنی مرۆڤ ناڕەحەتەکە، یعنی تەنانەت ئەگەر چەند خولەکێک لێرە بی بە تەواوەتی ناتوانێت، بە تایبەتی لەم چاڵانی کە لە پشتی منەوە هەیە، چونکە گازەکان لە چاڵەکانەوە سەرەکەون. خۆی گازەکە لە بدایەتە لەو مەوادە هایدرۆکاربۆنیە یاخود نەوتانەوە دروستە بن کە لە ژێر زەوی لەو پێکهاتە جۆلۆجیانەیە هەیە لەوێ دروستە بن و بەناو ئەم درز و قڵیشانەیە گازەکان یەنە سەرەوە و هەروەها عملی دروستبوونی ئەم کونانە لەگەڵ ئەوە شادی سانجارێکی تر لە ژێر زەویە گازی ئێستوێستەکە دروستەکە و ئەمانە بە شێوە ئەم چاڵانی کە هەمانە لە ڕێی دابارینەوە و لە ڕێی توانەوەی ئەو مەوادە کلسی و بەردە کلسی و پێکهاتە جیۆلۆجیانەی هەمانە ئەم چاڵان دروستە بن، بە مروری زەمەن ئەم درز و قڵیشانە گەورە بن و گازی ئێستوێسەکەش بەردەوام هەر لە دروستبوونایە و ئەو مەوادە هایدرۆکاربۆنی کە لە ژێرەوە هەیە گۆڕان و تەفاعولات بەردەوام دروست دەکات. ئەم چاڵانەی کە لێرە هەمانە بە با بڵێین لە ڕووی قوڵیەوە جیاوازن، لە هەمانە لە 10 مەترەوە دەست پێکا و لەگەڵ چاڵەکانە لە بینی چاڵەکانە ئێمە درز و قڵیشی گەورەمان هەیە کە چەند سەد مەترێک و هەتاوەکو و زیاتریش ئەڕوات بە قوڵایی جیاواز و بە ڕووبەری جیاواز و هەروەها چێوەی ئەم چاڵانە چێوەکانیشیان جیاوازە ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەو هۆکارە هۆکاری دابارین کە لەم ناوچەیەدا هەیە کە پێکهاتە جۆلۆجەکە وای کردووە کارلێکەکە جیاوازتر ڕووبدات و درز و قڵیشەکان ئەو شوێنانەی کە فشەڵن یاخود ئەو شوێنانەی کە بەرگەی ئەو عملیە ناگرن زووترە توێنەوە درز و قڵیشی گەورە گەورە لەم ناوچەیەدا دروست دەکەن. بەگشتی ژمارەی ئەم چاڵانەی کە لێرە هەیە لەبەرەوەی جیاوازن ژمارەکەیان دراسەیەکی ئەوتۆ نییە کە پێمان بڵێ چەند چاڵ لەژێر زەویە هەیە و چەند درز و قڵیش لەسەر زەویە هەیە بەڵام ئەکرێت بڵێن لە بەشی خوارەوەی کە یاخود بەشی باشووری ئەشکەوتی شەلەی چەند چاڵێکی گەورەمان هەیە کە زیاتر لە 6-7 چاڵی گەورەمان هەیە کە هەمویان بە هەمان شێواز ئەم گازی ئێستوێسە لیان دێتە سەرەوە. لەبەرەوەی ئەم ناوچەیە ناوچێکی تایبەتمەندە لە کوردستان و لە عێراقدا واتە هاوشێوەی نییە ئەو ئاوانەی کە لەم ناوچەیەدا هەیە و هەم دروستبوونیان کە بە شێوازێکی زیندووە لە ئێستا ئەشکەوتەکە لە عملی دروستبووندایە بۆیە گرنگەکانیان هەم لە ڕووی ژینگەی و هەم گرنگی بابەتی تریشی یەکەم گرنگی ئەوەیە کە لایەنی زانستی بابەتەکە یعنی بۆەوەی ئێمە لە ژینگەی جۆلۆجیا و سروشتی ئەم ناوچەی لە ڕابردووە تێبگەین و لە ئێستاەوە بزانین لە داهاتووە چی لەم ناوچەیە ڕوودا و گۆڕانکارەکان چین. خاڵی دووەم ئەو ترشەی کە باسمان کرد ترشی S2SO4 کە ئەم ترشە خۆی لە تاقیگەیە دروست دەکرێت بەڕاستی، بەڵام ئێمە لە ئەشکەوتی دەرزیلە لەو ترشاوەی کە هەمانە لە ئەشکەوتەکە بە شێوازێکی سروشتی ئەم ترشە دروست دەبێت، بۆیە گرنگەکەی لەوەیە ئەکرێت لە ڕێی دامەزراوەیەکەوە کە حکومەت پلانی بۆ دابنێت بکرێتە هۆی بەرهەمێنانی ئەو ترشانەی کە لە مختبەرا بەکارێنێن وەکو ترشی S2SO4 و هەروەها ئەو گۆگردەی کە هەمانە ئێمە بە دیواری ئەو با بڵێ ئەشکەوتەوە گۆگردەکە خۆی بۆ قەزای اقتصادی بەکارێ واتە ئابووری ئەکرێت بۆ داو دەرمان و ماوادی پزیشکی بەکاربهێنێت و ئەکرێت بۆ داو دەرمانی حەشرات ئەمانی لە بەکاربێنێت و سوودی زۆر زۆر زیاتریشی هەیە لە دروستکردنی مەوادی پاکەرەوە وەکو سابوون و شامپۆ و بەم بابەتانە. و خاڵێکی تر ئەم ناوچەیە کرێت بکرێتە ناوچەیەکی گەشتیاری سروشتی یاخود ژینگەیی زۆر گرنگ بۆ ئەوەی کە ئەم سروشتە ناوازەی کە لە چەمی ئاوەسپی هەیە و لە گۆڕانی ڕەنگی ئاوەکە و لە بۆنەکە و لەو دیاردانی کە لە ئەشکەوتەکاندا هەیە خەڵک پێی ئاشنا بکرێت و ئەبێتە سەرچاوەیەکی داهات و ئابووریەکی باش هەم بۆ خەڵکی ئەم ناوچەیە و هەم داهاتێکی باشیش بۆ حکومەتی هەرێمی کوردستان. بۆ پارێزگاریکردن لەم ئەشکەوتانەی هەمانە و لە سامانی لە سروشتی ناو ئەشکەوتەکان و لە سەرچاوە ئاوەکانی کە لەم ناوچەیە هەمانە پێویستە چەند ڕێکارێک بگیرێتە بەر یەکێک لەوانە بەرزکردنەوەی ئاستی هۆشیاری تاکە بە تایبەتی خەڵکانی ئەم ناوچەیە و هەروەها دواتر ئەو خەڵکانی کە گەشتیارن سەردانی ئەم ناوچەیەکەن ئەمیش بەرزکردنەوەی هۆشیارەکە یەکێک لە ڕێگە هەر ئەساسەکانە و هەروەها پێدانی ڕێنمایی تایبەت لە ڕووی یاساییەوە. بە خەڵکی ئەم ناوچەیە و label کردنی ئەم ئەشکەوتانە و ڕێنمایی تایبەت لە ئەشکەوتەکانە هەڵبواسرێت و ڕێوشوێنی تایبەتی بۆ بگرێتە بەر، چاودێری تایبەتی بکرێی ئەم ناوچانە.